دوای کۆبوونەوەیەک ئەنجومەنی ناوەندی یەکێتی چەمبڕیار و ڕاستپاردەیەکی لەسەر دۆخی ئێستا یاریم و دۆخی ناوخۆی یەکێتی دەرکرد لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا جێگری سکرتێری ئەنجومەنی ناوەندی یەکێتی رایگەیاند دژی دوو ئیدارەیین و لەگەڵ ئەوەن بە زووترین کات وەفدێک لە نوێنەری پێنج حیزبە سەرەکیەکە بچێتە بەغدا بۆ دانوستان هەر وەک داواشەکەن ئەنجومەنی واڵای سیاسی کوردستان هەڵوەشێتەوە لەسەر دۆخی ناوخۆی یەکێتیش داواکەن لە ماوەی هەفتەیەکدا ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی کۆ ببێتەوە و تا پێش مانگی شوباتی ساڵی داهاتووش یەکێتی کۆنگرە ببەستێ هەرێمی کوردستان یەک یەکە و قەوارەی دەستوریە بە دەسەڵاتەکانیەوە پاڵپش بە مادەی 170 بڕگەی یەک دەستوری عێراقی واتە ڕەتکردنەوەی هەموو شێوازەکانی دوو ئیدارەیی و دووبەرەچی و پێمان وایە کە یەک ڕیزی و تەبایی گەلی کوردستان و لایەنە سیاسیەکان کلیل و زامنی سەرکەوتنن بۆ تێپەڕاندنی ئەم دۆخە نەخوازراوە. دوو پێکهێنانی وەفدی هاوبەشی پێنج لایەنە سەرەکیەکەی هەرێمی کوردستان کە دەست بەجێ و بەپەلا سەردانی بەغداد بکەن بۆ چارەسەرکردنی کێشەکان و کردنەوەی دەرگای گفتوگۆی بنیاتنەر بۆ زامنکردن و پاراستنی مافە دەستوریەکانی گەل و هەرێمی کوردستان و ناوچە کوردستانی دابڕێنراوەکان بە سوودوەرگرتن لە خەڵکانی شارەزا و پسپۆڕ و بەگەڕخستنی کوتلە پەرلەمانیە کوردستانیەکان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق. سێم پەرلەمان و حکوومەتی هەرێمی کوردستان ڕۆڵی خۆیان بجێڕن بۆ چارەسەرکردنی کێشەکان. چوارەم ئەنجومەنی ناوەندی هیوادارە کە سەرۆکی پەرلەمان و فراکسیۆنەکانی گۆڕان و کۆمەڵ بگەڕێنەوە پەرلەمان و بە ڕۆڵی خۆیان هەڵسن بۆ چارەسەرکردنی کێشەکان. پێنجەم ئەنجومەنی ناوەندی داواکارە کە ئەنجومەنی باڵای سیاسی کوردستان هەڵبۆشێتەوە و لە ئەگەری هەڵنەوەشانەوەی ئەنجومەنەکەدا نوێنەری یەکێتی نیشتیمانی کوردستان بکشێنرێتەوە. شەشەم بەلەبەرچاوگرتنی دۆخی نالەباری دوو زوودەوروبەری و ناوچەکانی تر پێویست دەکات دەست بەجێ لێژنەیەکی باڵا لە ئەندامانی پەرلەمانی عێراق و ئەندامانی ئەنجومەنی پارێزگایەکان پێک بهێنرێ بۆ قسەکردن لەگەڵ لێژنەی ئاساییکردنەوە بۆ ئاساییکردنەوەی ڕەوشی ناوچەکە.